تا بابەتە کۆتایی پێ هات، من کۆڵێ یادەوەریم هاتەوە بیر، هەر لە یەکەم ڕۆژی قوتابخانە، هەر لەوەی کە چۆن هاوڕێمان پیا کرد، چەند بە غەریبی و سەیری ئەم لاولامانە کرد، کێ ڕەفیقمان بێ کێنە، سەیر و جل و بەرگ و جانتا و یەکتریمانە کرد و زۆر شتی جوانتر. بێگومان شتە جوانەکانیشی بیرەکەوێتەوە، کاتێک ئەو جانتا و کتێبە کڕیت و تابانی لە ژێر سەرتایە بۆی زوو بیکەیتە شانت و بڕۆیتە قوتابخانە. ئەمە بابەتێکی گرنگە بە تایبەت لەم کاتەی ئێستەیە، بۆیە دەستپێکی خوێندنە گرنگە بۆی کە مامۆستا چەندێک ڕووخۆش بێ و چەندێک لەگەڵ باری دەروونی قوتابەکانە بێ و دایکان و باوکانیش بە هەمان شێوە هەماهەنگ بن لەگەڵیانە. ئێمە میوانداری بەڕێز سەفین خالیدمان کردووە، مامۆستا و ڕاهێنەری گەشەپێدەری دەروونیە و لە ستۆدیۆ میوانی ئێمەیە. مامۆستا سەفین بەخێرهاتی و بەیانیت باش. زۆر سپاستان دەکەم، هەر سەلامەت بن یاخوا. زۆر سپاس بۆ جەنابت. سەلامەت بن یاخوا. ئێمە باسی یادەوەری خۆمانمان کرد لە یەکەم ڕۆژ کە ڕاپۆرتەکەش ئەڕۆی، جەنابت هەستمە کرد بە وەکو ئێمە. ڕاستە ڕاستە. تۆش بیرەکەوتەوە. تۆش بیرەکەوتەوە. بززەبت. یەکەم ڕۆژی خۆت ئەزموونی خۆت چۆن بوو؟ ئەترسای ناترسای؟ کەس هەیە نەترسێ؟ ئەترسای. تەبعەن ژینگەیەکی نوێیە، کاتێک کە دەچیە شوێنێک، با مقارنێک بکەین وەکو دەروونی، مەسەلەن ئێستا تۆ بچیە شوێنێک مێزەکە سێ هێندە گەورەتر بێ، بەرداخ گەورەتر بێ، بینایەکان بەرزتر بن، دیوارەکە بەرزتر بێ، لە خۆتەوە ترسێکت هەیە. دروستە. ئێ شوێنە هەموو ئەوەکان گەورە، مرۆڤەکان هەمووی گەورەن، مامۆستاکان هەمووی گەورەن، ئا سەیریەکەی تەنها هاوپۆلەکانت هاوتەمەنی تۆ لە قیاسی خۆتن، باقی دی هەمووی گەورەیە، لە خۆتەوە فشارت بۆ دێ. ناخۆشە، شوێنەکە جیاوازە، ئەزموونەکە نوێیە، ژینگەکە نوێیە، دێ هەموو کەسێک دەترسێ. بەڵام کاتێک دەچیە ژوورەوە و خۆشمان وابووین، دەبینی یعنی تێکەڵی برادەرەکانت دەبی، جگە فرسە هەبێ زیاتر خۆشترە و ڕووخۆشی مامۆستایەکە و پێشوازیکردنی مدیرەکە و بەڕێوبەرەکە لە قوتابیەکە و باوکی قوتابیەکە زۆر کاریگەری هەیە، زۆر زۆر. ئێمە هەموومان وابووین، کاتێکیش یەکەم مامۆستا یەکەم جار پرسیارێک لێ دەکا و دەیزانی، ئەو پرسیارە لەبیر ناچێتەوە. ڕاستە. هیچ کات لەبیر ناچێتەوە، فەخرێک بە خۆت دەکەی ئەم زانیم. جا مامۆستا پێویستە لایەنی دەروونی قوتابی لەو حاڵەتیدا زۆر ئاگادار بێ، چونکە یان دەشچێ یانیش بەرز دەبێ. باشە زۆر دەبێ. باشە مامۆستا سەفین، زەرورە کە دایک و باوک بچێ لەگەڵ تەلەبە بمێنێتەوە؟ یانی ئەم شتە باشە بیکەن یان نا؟ خۆی قوتابی بۆ قوتابی دەگۆڕێ، دائیمەن فروق فەردیمان هەیە لە ڕووی عیلم نەفسەوە، هەر کەسەی جۆرێک تەعامولی هەیە، من ناتوانم ئێستا تەعامول لەگەڵ تۆ بکەم بە شێوازێک، لەگەڵ خاتوونیش بە شێوازێک، لەگەڵ برادەرانە بە شێوازێک، نابێ. لەبەرئەوەی هەر کەسەی جۆرێک تەعامولی هەیە، بە هەمان شێوەش قوتابیش فروق فەردی هەیە، جیاوازە. ناکرێ مەسەلەن برێم ئیلا ئیجبارە باب لەگەر تۆ بێ، لەوانەیە بشچێتەوە. خۆشمان وابووین. هەشە ئەرێ وەڵڵا پێویستی پێیەتی بابی لە تەنیشتی دانیشێ تا دەرسی ئەخیر. لەبەرئەوەی ئەوە تا متمانە پەیدا دەکا. لە باوکیەوە بۆی دێ، لە دایکیەوە بۆی دێ. وا هەست دەکا پارێزراوە. چونکە ئەگەر شوێنەکە نوێ بوو، ئینسان یانی هەر مرۆڤێکی بچووکی ئەگەر منداڵیش بێ دەترسێ، خۆی بە دوور دەگرێ لە هەموو شتێک، هەستان سەر پۆل، قسەکردن. بەڵام ئەگەر زانی یەکێک لە تەنیشتیتی و ئامادەیە بەرگری لێ بکا و ئامادەیە و هەست بە موتمەئینی دەکا و هەست دەکا ژینگەکەی پارێزراوە، وانە؟ دەکەواتە قوتابی بۆ قوتابی دەگۆڕێ، هەیە ئەرێ وەڵا پێویستە. هەشە نا، ئەگەر بێت و لەگەری بچێ هەست بە شکانەوە دەکا. دروست. وانە؟ خۆشمان لە کۆبوونەوەی مامۆستایەتی دائیمەن کە دایک و باوک دێ، بەشێک لە قوتابیەکان پێیان ناخۆشە بابیان ببینی یان داچیان ببینی، هەستی متمانەی زۆر بێزە. دوایە بۆ ئەگەر بێت و برادەرەکانی ببینی دەرێن ئەو دایک و باوکت هات ئیشیان پێ دوو، ئەوە مەستم لە ئامادەیی ئەوانەیە، بەڵام بۆ ئیبتیدایی ئەرە وەڵا زەرورە. باشە مامۆستا، تا چەند گرنگە کە مامۆستاکان بتوانن کەشێکی دۆستانە دروست بکەن لە نێوان بە تایبەتی قوتابیانی پۆلی یەک کە یەکەم ساڵە ئەڕۆن، مەرجە یەکسەر بە وانە دەست پێ بکرێت، با یەک دوو ڕۆژ تەنانەت هەفتەی یەکەمیش هەر کەشێکی دۆستانە و یاری کردن و یەکتر ناسین و بابەتەکانی دیکە بێت، تا چەند ئەمەش ڕەچاو کراوە؟ بڕوا بکە هێندە زەرورە لە ماد خودی ماددەکەی زەرورترە کە دەتەوێ بیرێەوە. تەبعەن ڕووی قسەم هەر با یەکەم قسەشم ئەوە بێ، ڕووی قسەم لەو مامۆستایانە نییە کە 10 15 ساڵ ئەزموونیان هەیە، ئەسڵەن من ڕێزم هەیە و سەری ڕێزیان بۆ دادەوێنم، بەڵام ئەو مامۆستایانەی کە تازەکارن بە سەراحەتەن زۆر زۆر زەرورە ڕووخۆشی، چۆنیەتی خۆشەویست کردنی قوتابخانە لە لای قوتابیەکە دەبێتە هۆی پێگەیاندنی کەسایەتیەک. یان ئەوەتە تۆ ئەزە من جارێ وە دەرێم ئەمن دەرێم، یان ئەوەتە مامۆستا دەتوانێت کەسایەتیەک دروست کە، زانایەک دروست کە، یانیش دەتوانێت کەسێکی دوولەڕتان و لەو مەجلیسەی. فاشل دروست کا. چونکە مامۆستا بڕیار دەدا کە ئەو عیلمەی، ئەو قوتابخانەی، ئەو زانستەی خۆشەویست کا لە دڵی ئەو قوتابیەی کە هاتووە بە تایبەت یەکەم ڕۆژیتی یان ناشیرینی کا. زۆر زۆر دەوری هەیە و بە تایبەت علم النفس کە ئێمە زانستی دەروونیە دەیخوێنم نزیکە 10 ساڵێکە من کتێبی دەروونی دەخوێنمەوە هیچ شتێک ئەوەندەی ڕووخۆشی و زەردەخەنە و قسەخۆشی بۆ قوتابی کە یەکەم ڕۆژی دێ زەرور نییە هیچ شتێک هێندەی ڕووخۆشی زەرور نییە چکە گەوات کرد قوتابیەکە دری دەکرێتەوە بەرەو تۆ دڵی بۆ علمەکە دەکرێتەوە بۆ زانستەکە دەکرێتەوە وانە ئەو کاتێ توانی تۆ زانستی ئەتۆمی تێگەێنی نەک بابەتی دارا دووداری دی چکە دڵی دەکرێتەوە بۆت بەڵام ئەگەر نەبوو و بە ڕووگرژی و بە ناخۆش و خۆی ترسێ فشاری لەسەر بەعکسەوە بێ سەراحەتەن ئەوە ترسی لە مەکتەبی زیاد دەکا و ناشێ. باشە باشە مامۆستا زۆر جار ئێستا بینین بە پێوەی کە زروفەکە گۆڕاوە کرانەوە زیاترە وەکو سەردەمی خۆمان نییە کە ئێمە بە شەرم و ترسێکی زۆرەوە ڕۆشتین ئێستا منداڵ چاوکراوەیە چێتە قوتابخانە و هەندێک منداڵیش لە ڕووی دەرونیەوە شێوە ئاڵۆزێکی تیایە کە لەوانەیە ببێتە هۆی شڵەژاوی ناو پۆلەکە یان تەسەروفاتێکی خراپتری هەیە لەم کاتە چۆنە بە مامۆستا هەڵسوکەوتی لەگەڵ کاکە زۆر جار لەوانەیە دایک و باوکەکە خۆشیان تەحەمولی نەکەن. جوانە پرسیارەکەت زۆر زۆر هەڵگری وەڵامەکی نایابە ئینشاءاللە بتوانم جوابێکی باش بدەمەوە. ڕاستی ئێمە بەر لەوەی کە منداڵ بچێتە قوتابخانە ڕەوزە هەیە وایە ئەوە فلتەرێکە ڕاستە پێشتر نەبوو ئێمە سەردەمی نەبوو بەڵام دوایی کە ئێستا هەیە تاوان هەموو شوێنێک باش خراپی هەیە مەکتب باش مەکتەبی خراپ مەکتەبی ئەهلی باش مەکتەبی ئەهلی خراپ مەکتەبی حکومی باش مەکتەبی حکومی خراپ هەموو شوێنێک باش خراپی ڕەوزەی باش ڕەوزەی خراپ جاگە تۆش توانی شوێنێکی شایستە بۆ منداڵەکەی خۆت بدۆزیەوە سەرەتای فلتەر باش بێ تووشی ئەو ئاستەنگە نابی کە لە دوایە تەسەروفاتەکانی کە لە ناو پۆلدا ببێتە هۆی خراپ بوونی هاوڕێکانیشی ئەو فلتەر یەکەم بەڵام ئەگەر وامان دانا هاتوو ئەو فلتەری نەدیت بوو کە چاکسازی بێ بۆی ڕاستە. زۆر دەوری هەیە لە مامۆستا وەکو وتم وەکو زانستی دەروونی بتوانێ ئەو سلوکە ناشیرنەی چا بکا دەی زۆر ڕێگا هەیە دەی ڕێگای ئەوروپیما هەیە کە ئێمە لە کتێبەکانای خوێنین، ڕێگای بابەتی عەرەبی هەیە کە گونجێندراوە لە ئینگلیزیەوە بۆ دووەلی عەرەبی و کە ئێمەش وەکو دووەلی کوردی ئیستفادەی لێ دەکەین. ئەوە ئیستفادەی چی هەیە؟ ئەتوانی تەعامول لەگەڵ ئەو سلوکە بکەی بیگۆڕی. ئەویش بە دوو سێ شێوە، جاری وایە بە چەند تەسەروفاتێکی جوان شەرمەزارە بێ. وەنیە؟ ڕاستە. جاری واشە تۆزێک یانی ئاماژەی پێویستە ئاماژەی پێویستە لەسەر ئەو سلوکاتە ناشیرنەی کە دەیکا ئەوەشیان کاریگەری لەسەر قوتابی دەکا وای لێ دەکا تەرکی کا سەبر سەبرە وای لێ دێ هەندێک جار بە مەدحە هەندێک جار بە پێدانی ئەرکێکە ئەرکێکی بچووکی پێ دەدەی لە پۆل واز دەکا ئەوە من توانیم کارێکی باش بکەم ئەو هەستەی دروست دەبێت لە ناو ناخی ئێ کە تۆ ئەو هەستە دروست کرد ئەو کەسە ڕێچکەی ڕۆشتنی خۆی دیتەوە هەنگاو هەنگاو بەرەو ڕووناکێ دێ ئەگەر خۆت لێ قەتحە نەکەی وایە نا خۆت لێ قەدەغە نەکەی دەی کەواتە پێدانی ئەرکێکی باش تەبعەن داک و بابیش دەبێ هەماهەنگ بێ دەبێ یارمەتی دەربێ کە تۆ یارمەتی ئوستوان لەگە داک و باوەکان تۆزێک کێشەمان هەیە چکە هەتا وایان لێ دەکەی یارمەتی ئەو منداڵی بدەن لە ماڵ و سلوکی چاکەن چکە دەزانم چیتی وە دەزانم نەخۆشەکە لە کوێشەوە هاتووە جارۆ لە دایک و باوکەوە هاتووە. ئەوان نازیان زۆر یاوەت. ڕەحمە لە بابت جا ئەوە کێشەکەیە ئەو کە تۆزێک تەعامولی لەگەر گۆڕی وە ئەمنیش گۆڕیم ئەو سێکوچکەی کە دروست دەبێ قوتابیەکە چا دەبێ. ڕاستە. زۆر دروستە. بەڵێ. بیرم لەوە کردەوە لەوەتەی ئێمە هەین چوینەتە مارکێتێک کەی بیردۆزی فیساگۆرسمان بەکارهێناوە؟ کەی یاسایەکی قورسمان بەکارهێناوە لە ناو بازاڕ، ئەوەی کە لە بیرکاریا هەیە، لە کیمیا هەیە، لە فیزیا هەیە. مامۆستا ئەوەی کە هەیە ئێمە لە خوێندنا ئەیخوێین، ئەمە بچووککردنەوەی خوێندن نییە، مەبەستم لەوەیە زانستەکە وەرەگرین، بەڵام ئەو کە ئەڵێین قوتابخانە، قوتابخانە شوێنێ بێ کە ئەخلاقی تیا پەروەردە بکرێت. تا چەند گرنگە مامۆستا بتوانێت سبەی دوو سبەی بچێتە مارکێتێک کەسەکە لەگەڵ کەسی مارکێتەکە بە ئوسلوبێکی جوان ڕەفتار کات، لەگەڵ کارمەندێکا لە فەرمانگەیەک بە ئوسلوبێکی جوان ڕەفتار کات، ئەمە لە بنەڕەتا ئێوەی مامۆستا ئەتوانن ئەم کارە بکەن. تا چەند گرنگە کە مامۆستاکان ئەوەندەی گرنگی بە دروستکردنی ڕەوشت بدەن، گرنگی ناڵێم بە خوێندنەکە نەدەن، بەڵام پلە یەک ڕەوشتەکە بێت و جیاکاری نەکەن لە بەینی قوتابیەکانا، یەکێک کە زیرەک بوو هەموو گرنگیەک بەوە بدرێ، ئەوانی تر پەراوێز بخرێن. دەستەکانت خۆش بێ پرسیارێکی زۆر زۆر گرنگت کرد زۆر زۆر نایابە پرسیارەکەت. لە ڕاستیدا ئێمە تەربیە و تەعلیممان هەیە. یەکەم جار تەربیە، ڕەوشت، چاکردنی ڕەوشت دواتر تەعلیم. دەی گەر تەعلیمەکەی وەرگرت بەبێ تەربیە چی سوودی ئەو عیلمەی هەیە؟ وایە ئەو زانستە چ سوودی هەیە کە من کردارم پێ نەکرد؟ لە ڕاستیدا بۆشاییەکی ترسناک هەیە لە سیستەمی خوێندن. بۆ نمونە بە تایبەت ئەم کە زمانی عەرەبی دەرێمەوە، ئایینیش لە خوا بە زیاد بێ، کاریگەری دەخەمە سەر منداڵەکان بە شێوازی ڕەفتار نەک تەنها قسە. لە باوک هەر گوێ لە نسحەت دەبێ، لە مامۆستاکانی دی هەر گوێ لە نسحەت دەبێ. ئێ باشە کەی کردارێک بکا بەو نسحەتەی کە تۆ پێت گوتووە؟ وایە کاتێک کە ڕەفتارێکت نواند لە پێشی ڕاست لاساییت دەکاتەوە. زۆر دەوری هەیە. مەسەلەن ئەو زانستەی کە ئێمە هەمانە تەبعەن پڕۆژەم هەیە زۆر شتی گەورەمان هەیە بەڵام سەبر سەبرە تەتبیقی دەکەین ان شاء اللە ئەوڕۆ ئەم دوێنێ و بەسەر پێرێش کە قسەم لەگە قوتابەکانم کرد پێم گوتم گوتم کاتێک کە کتێبێک دەخوێنین و کرداری پێ دەکەین واتان لێ دەکەم کردار بکەن بۆ زانستێک کە هەتە کە دەرین ڕاستگۆ بە ئەوێ ڕاستگۆبی تا کۆتایی ساڵ کردار بەو زانستە دەکەی کە پێتی دەرێم وە خۆشم کرداری پێ دەکەن تەبعەن. دەی ئەگەر ئەو زانستەی کە ئەمن لە قوتابخانە پێمدا وە توانی کرداری پێ بکا ئایا سلوکی دەگۆڕێ یان نا؟ سلوکی دەگۆڕێ بەرەو باش دەڕوا لەبەر ئەوەی تۆ وات لێ کرد کرداری پێ بکە. نمونەیەکی ئاسان کە لە یەک لە فیلمەکان دەبینم هیوادارم تەتبیقش کرێ. ئێمە سالاج قوتابخانەمان هەیە ڕاستە دایان بین بۆ مۆزەخانە دایان بین بۆ شانۆگەری دایان بین بۆ وێنە کێشان ها تابلۆیەکان باشە هەدەف ئامانج لە برنی ئەو منداڵانە چییە؟ وەنێ وەکو چالاکی چ کاتێک ئەو سیستەمە یانی ئەو زانستە سوودی پێ دەگەینێ ئەگەر توانایەکی هەبێ ئەو شتەی بکە ئیسفادە لێ دەکە بەڵام قوتابی ما هەیە ناتوانێ وێنە بکێشێ چ سوودێکی لەوە بینی وایە قوتابی ما هەیە هەستی وێنە کێشانی نیە هەست شانۆگەری نیە چ سوودێک لەو چالاکیە دەبینێ دی ئەگەر تۆ توانیت وەکو وتم لەو فیلمەدا هەیە توانیت کەسانێکی خراپیان پیشاندەی کاتێک کە ئەگەر تۆ ڕێیەکی ناشیرنت گرتەبەر ئا ئەمە مەسیرتە. لە چالاکی قوتابخانەکەم برمانە دەرەوە شوێنێکمان پیشاندان کەسانێکمان پیشاندان کە بەڕاستی لە ژیاندا سەرکەوتوو نەبوون خراپن ئەو نمونەت پیشاندا حەزەر وەردەگرێ قەت بەو شێوازە نابێ دی نمونەکەی وازحتر دەکەم ئەو فیلمەکە ئەم بینیم قوتابیەکانی بردە دەرەوە بۆ چالاکیەک مدمین بوون بە مادەی کحول و کۆکاین و تلیاک. سەیری کرد هەموو گیانی ینی بۆگەم بووە و لەسەر ینی زۆر زۆر خراپە لە مستەشفایە. دەی کە منداڵ ئەو شتەی بینی لێی دوور دەکەوێتەوە یان نا؟ ئەکید. تەبعەن لێی دوور دەکەوێتەوە. هەموو شتەکان نارێن چونکە خۆتان دەیزانن. ناکرێ تەنها بە قسە تۆ بتەوێ سلوکی منداڵێک چاک بکەی. کردار کردار کردار. کاتێک مامۆستا شتێک فڕێت دا لە پۆل و هەڵی ناگرێت تۆ ناتوانانی منداڵەکەت برێ پاک و خاوێن بە تۆ خۆ پاک خاوێنی نەکرد وایە کاتێک داک و باوک دوو لە ڕوتان ناڕاستێک دەرێ قسەیەکی ناڕاست دەکەم وەڵا من لە ماڵ نیە پێ برێ لە ماڵ نیە لە دەرگا کە لە دەرگا پێ بڵێ لە ماڵ نیە دواترش بە منداڵەکە دەرێ درۆ مەکە خۆت کردت کو بە قسەت دەکا وانە سێگۆشەیە وەکو گوتم ڕەفتارە ئەگەر بۆ من یارمەتی نەدەم داک و باب یارمەتی من نەدەم منداڵەکە کوچا دەبێت. باشە جا مامۆستا ئەمە کەسێکی وەکو تۆ کە ڕاهێنەری گەشە پێدەرە ئەم کارا ناکە بەڵام بمانەوە نەمانەوە ئێستا لەوانەیە زۆر جار مامۆستایان بە بارێکی دەرونی زۆر قورسا بڕۆن نەبوونی موچە کێشەی خێزانی و کۆمەڵایەتی و ئابووری و تا دواتر کاریگەری هەبێ لەسەری. چۆن بتوانرێ ڕاهێنانی بەردەوام بە مامۆستایانیش بدرێ لەم کاتەیە چونکە زۆر جار مامۆستاکە لە بەرەوەی بارێکی دەرونی خراپی هەبووە ماندوو بووە لە ماڵەوە هاتووە تەواوی ئەم خراپیەی بۆ تەلەبەکانی هەڵڕشتووە یعنی تەحەمولی مناڵێکی نەبووە کە تێنەگات بۆ دووبارە تێگەیشتنەوەی هەوڵ بداتەوە ئەمانەی نەکردووە مامۆستایان تا چەند پێویستیان بە ڕاهێنانە لە ڕووی دەرونیەوە؟ ڕاستی هێندە زەرورە هێندە گرینگە کە مامۆستا بتوانێ دەروونی خۆی ضبط کا و ئارام بێ لە پۆل هێندە گرینگە لە مادەکەش دووبارە سێبارە چاربارە دەبارە گرینگترە چونکە ئەگەر تۆ بە فشارەوە بە تووڕەییەوە بتەوێ زانیارێک بگەیەنی و تەڵەبەی لێ دوور ناگرێ قوتابی لێ دوور ناگرێ بۆ لەبەر کەم لێ تووڕە بووم ئاوا مەسەلەن خۆم گرژ کرد و وا هەستم کرد کە بە تووڕەییەوە دەمەوێت ئاگدارت کەمەوە لە سلوکێک یان لەوەی کە نەتخوێندوە ئاوا خۆم تووڕە کرد ڕاستەخۆ ئەو قوتابیە ئەو منداڵە بچووکە حەزەر دەکا لەو شتێک کە دوایە دەیڵێم خۆی دەخاتە ناو شوێنێکی ئارام دوور دەکەوێتەوە لە هەر زانیارێک کە دەیدەیە ڕەتی دەکاتەوە ڕەتی دەکاتەوە بە کردار وانە ڕجوێ لە ڕادەگرێت بەڵام مێشکی خۆی خستۆتە زیندانێک ناهێڵێ هیچ ئاماژە و هیچ ئامۆژگارێک پێی بگا خۆت وات لێ کرد کە لێت وەرنەگرێ. کەواتە فشاری خۆت، فشاری مامۆستا کاتێک فشاری لەسەرە کاریگەری لەسەر دەروونی خۆی هەیە، زائیدەن کاریگەری لەسەر دەروونی قوتابیش هەیە. ناتوانێت زانستەکە بگەیەنێ، ناتوانێت زانستەکەی خۆشەویست کە لای قوتابیەکەی. زائیدەن ئەو قوتابیەش بێتاقەت دەبێ، ئاگای لێ نییە چ غەڵەتێکی کردووە مامۆستا تووڕەیە. دەگەڕێ بە دوو ئەو کێشەی کە بیدینێتەوە، تمشا دەکا هیچ غەڵەتێک دیاری کراو نییە، مامۆستاش لێی تووڕەیە. ئەوڕۆ گرژە، ئەوڕۆ بێتاقەتە. لەو کاتەدا ئەو 40 خولەکەی کە ئەتۆ دەتەوێت سوودی پێ بگەینی، ئەو وەری ناگرێ. وەری ناگرێ، لێت دوور دەکەوێتەوە. بەڵام وەکو گوتم کاتێک کە پێچەوانەکەمان وەگرت، ڕووخۆش بووی، هەر زایدن زانستی نوێ دەری خستووە کە گۆڤارێکی فەڕەنسی بوو، ئەڵێ بەس تەنها زەردەخەنە کردن کردن ئەبێتە هۆی ڕژانی ئەو مادەی ئەندرۆفین. باشە کاتێک کە ڕژا چونکە بە ئیجباری بێ یان بە ئیحتیادی بێ ئەو ئەیڕژێنێ کە ڕژا دڵەڕاوکێ و فشار کەم دەکاتەوە لەسەر خۆت و قوتابیش ئەوە دوو پاشان چ دەکا ئەوەی ئەو فشارێ کەم کردەوە پاشە دوای چ دەکا دوای دەبێتە هۆکاری ئەوەی کە دۆپامین بڕژێ باشە ئەوەشیان نیشانەی چیە وا لێ دەکا حەزی فێربوونی زیاتر بێ سیرۆتۆنین ئەو هۆرمۆنەی کە دەڕژێ دوایە چیە دوای وای لێ دەکا ئیدراکی بەهێز بێ تەرکیزی بەهێز بێ سەیری کە چەند متەڕابیتە بە یەکدی چەند چەند هاوکێشەیەکی چەند تۆکمەیە کاتێک کە ئەمن ڕووخۆش بووم بەرامبەر قوتابی و قسەیەکی خۆشم کرد هەم تەرکیزی دەچێتە سەر قسەکەم و هەم لێم وەردەگرێ و هەم حەزی فێربوونی زیاد دەکا هەم فێر دەبێ. و لە گرنگترینیش ئەوەیە کە سبەی داهاتوو مامۆستایەکی نەرمونیان دەرەچێ و قوتابیش وەکو ئێستا یعنی زۆربەمان ئەڕۆینە دەرەوە هەر بەیانیان وەرە سایەقە هیلاکە عەسەبیە تووڕەیە دایکە باو یعنی کە ئەو تووڕەبوونە کە تاکێکی بەردەوام نائارام و تووڕە هەیە لە ناو کۆمەڵگەی ئێمەیا. بەڵێ جا پەندێکی چینی هەیە باس لەوەکا ئەڵێ ئەگەر مامۆستایەک ئەندازیارێک و پزیشکێک بەراورد بکەین لەگەڵ یەک، پزیشکێک ئەگەر هەڵە بکات کەسێک ئەمرێ، ئەندازیارێک ئەگەر هەڵە بکات باڵاخانەیەک ئەڕوخێ، بەڵام ئەگەر مامۆستایەک هەڵەی کرد هەڵەکە بەسەر زەویدا بڵاو ئەبێتەوە. چەند گرنگە کە مامۆستاکان ئەو لەخۆبوردەییان هەبێت کە بە بەردەوام update ی خۆیان بکەنەوە، هەندێک جار مامۆستا پێی ناخۆش بووە کە لە شوێنێکا مێشکی مەشغوڵ بووە هەڵەیەکی کردووە، قوتابیەکە بۆی ڕاست کردووەتەوە، باوەڕەکەی تا کۆتایی ساڵ ئەو مناڵە ئەبێ باجی ئەوە بدات کە بۆچی ئەو هەڵەی بۆ مامۆستاکە ڕاست کردووەتەوە. بەداخەوە خۆزگە لەوێ متمانە بە ئەو قوتابیە بدرێت کە تۆ توانیت هەڵەیەکی من دروست بکەیتەوە. تا چەند گرنگە مامۆستاکان لە ڕووی دەروونیەوە لە ڕووی زانستیشەوە زوو زوو update ی خۆیان بکەن، چونکە چەرخی پێشکەوتن بە بەردەوام ئەچێتە پێشەوە، تەنانەت هەندێ شتێ ڕەنگە هاژۆ منداڵێکی لەو تەمەنەی هەیە هەندێک جار کوڕەکەت شتێک ئەڵێ تۆ هەر نایزانی هەر نەشت بیستووە. بێگومان لەبەرئەوەی دنیایەکی بەڵێ ئینتەرنێتیان دنیایەکی لەبەردەستە هەموو نوێیە. زانیاریەکان هەیە. جا چۆن لەسەر ئەمە با گفتوگۆ بکەین لەسەر ئەمە چی بکەین مامۆستاکانمان ئەو ڕۆحیەتەیان هەبێت؟ ڕاستیدا هەموو ئەزموونمان هەیە وەکو مامۆستا زۆر جار زۆر جارە من وا دەکەم مەسەلەن لە پۆلدا یەکەم جارەوە قسەی دەکەم زۆر جار هەندێک جار بە ئەنقەست غەڵەتێک دەکەم شتێک بە غەڵەتی دەنووسم زانیاری بە غەڵەتی دەنووسم چاوەڕێ دەکەم زانم چ قوتابیێک بوێری ئەوەی هەیە ئەو زانیاریە ڕاستکاتەوە شکاوەشتەوە لەسەرم لە ئیدارە ئەدی کاتێک کە یەکێک لە قوتابیەکان بە بیرمە مامۆستا ئەو ئەوەت غەڵەتە زۆر باشە کە هەستی پێکرد غەڵەتە وات لێکرد هەست بە ئیفتیخار بکە هەست بە گەورەی بکە هەست گەورەی خۆی بکە کە توانی شتێک مامۆستا ڕاست کاتەوە ئەوە هەنگاوی یەکەمی سەرکەوتنی خۆیتی ئەگەر بتوانی گەشەی پێ بدەی وەکو مۆمێک وایە بتوانی بیگەشێنیەوە هەندێ جاریش پرسیارێکت لێ دەکات و یەکسەر مەسەلەن جوابی نادەیەوە برێ ئەو پرسیارە وەڵامەکەیتی نا ڕاوەستە با پرسیارەکە وا هەست بکا پرسیارێکی باشی کردووە پرسیارێکی گەورەی کردووە. یان چەند جوانە مامۆستاکە پێی بڵێت ئێستا وەڵامەکە نازانم ئەگەڕێم بە دوای وەڵامەکە کە وەڵامەکەی دروستەکەم بۆ پەیا کردی بۆتە ئەویش فێری ئەوە ئەبێت وەڵامی هەموو جۆرە پرسیارێک نەیاتەوە تا زانیاری لەسەر نەبێت. لەبیرمە لەبیرمە مامۆستای ئینگلیزی مامۆستا گوڵنازمان هەبوو پۆلی شەشی ئیبتیدایی بووم پرسیارێکم لێ کرد لە ڕووی زانستی بوو خۆی مامۆستا ئینگلیزی بوو لە ڕووی زانستەوە پرسیارێکم لێ کرد جەسەدی مرۆڤ پرسیارەکەشم لەبیرە دەنگیشم لەبیرە پۆلەکەشم لەبیرە ئەو کەسیش لە تەنیشتمە دەبیرمە هەمووم لەبیرە بۆ لە بۆی مامۆستا پرسیارەکە منی زۆر بە گەورەی وەگرت گوتی وەڵڵاهی ئەو وەڵامی ئەو پرسیارەی نازانم بەڵام بۆت دەپرسم سبێنێ دێمەوە ئەو جوابە دەدەمەوە هیچ شتێک لەوە خۆشتر نەبوو چەند هەستێکی لەبەری ئەو زانیاری یەکسەر چەسپا لە مێشکم تا ئەو دەقەش لەبیرم نەچێتەوە دروستە تۆ ئەگەر ویستت زانیاریێک بچەسپێنی لە مێشکی قوتابی پرسیارەکانی بە گەورە وەرگرە مەیشکێنەوە وەک خۆشت گوتت دروستبوونی قوتابی. ڕەچاوکردنی لایەنی دەروونیتی. هەر وەکو باسیشت کرد مامۆستا پێویستی بە خوێندنەوەی بابەتی زانستی دەروونیە. بابەتی عیلمیەکان بیرکاری، فیزیا، کیمیا هەیە. چونکە قوتابی زراوی لەو چار بابەتە چووە. بابەتە ئەدەبیەکان تۆزێک سەهلترە چونکە ئێمە ئەیخوێنین زانستی دەروونی. بەڵام ئەو چار بابەتە لابدە بیخوێندرێت. خۆشمان ڕاهێنراوین دکتۆرێکمان هەبوو دکتۆر سامان ماملێسی بەڕاستی بەڕاستی ئێمەی ڕاهێنا لە ڕووی دەروونی بۆ قوتابیەکانمان. چەند جار ناوی ئەو هەموو مامۆستایەت لە بیر ئەمێنێت. هەر لە بیرت ناچێتەوە. جێپەنجەیەکی جوانیان بەجێ هێشتووە لەلات. بەو هیوایەی هەر مامۆستایەکی ئێمە جێپەنجەیەک وا لە دڵی منداڵەکان بەجێ بێڵێت کە هەر لە پۆلی یەکی سەرەتاوە هەتاوەکو دوا قۆناغەکانی خوێندنیش جێگە دەستی ئەو مامۆستایە بەدیار بێت و لەناو کۆمەڵگەش ڕەنگ بداتەوە. ضع بصمتک دەبێ پەنجەمۆری خۆت دانێ تۆش دەتوانی منداڵێک دروست کەی لە داهاتوودا بە شێوازێک تۆی بەبیر بێتەوە هەمیشە مەدحت بکا ئەشتوانی بە شێوازێک خۆت بچێنی لە ناو مشیدا هەر بتبینی ڕاکە. بێگومان مامۆستا زۆر خۆشحاڵ بین مامۆستا سەرفین بێگومان بابەتەکە هەڵەگرێ کە بەردەوام قسەی لەسەر بکرێ و چەندین تەوەر و لایەنی جیاوازی هەیە هیوادارین توانی بێتمان لەگەڵ تۆ زانیاری زیاتر بە دایکان و باوکان و خانەوادەکان و مامۆستایانیش بگەین سوپاس بۆ ئەرک و ماندووبوونتان هاتنە ئێرە. هەر سەلامەت بن یاخوا. زۆر سوپاس سەلامەت بن.